لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. بەڕێزان خۆشحاڵم لەوانەی 584 لەوانەکانی تەفسیری قورئانی پیرۆز بێمەوە خزمەتتان بەمەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێوەربگرن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم من يستمع إليك وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين. بەڵێ خۆشەویستان وەکو ڕابردووش کەمێک لە خزمەت دەواتە پیرۆزەدا بووین کە رب العالمین باس لە کەسانێک دەکات لە ئەهلی کوفر ومنهم من يستمع إليك ئیوا هەیە کەوا گوێت لێ ڕادەگری کاتێکەوە قورئان دەخوێنیەوە بەڵام نەک بەنیازی ئەوەی گوێت لێ ڕابگری کەوا تێبگا و سوودی لێوەربگری و ئیمانی پێبینی و شوێنی بکەوی بەڵکو کە گوێی لێ ڕادەگری بە مەبەستی دژایەتیکردن لەبەرەوەی لە ئاتی دیکە خوای گەورە دەفەرمی کاتێکەوە ئەوان دەیانگۆ لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون کەواتە ئەوان بەخۆیان بە خەڵکیان دەگۆ لا تسمعوا لهذا القرآن سەرکردەکانی کوفر دەیانگۆ گوێ لە قورئان مەگرن والغوا فيه و کاتێکەوە قورئان دەخوێنرێتەوە لەغوەی زۆر بکەن دەنگەندەجی زۆر بکەن تاوەکو نەبادا خەڵک گوێی لێ ڕابگری و سوودی لێوەربگری بەڵام ئەوان کاتێکەوە بخۆیان گوێی لێ ڕادەگرن کاتێکە بەخۆیان جوێرە بەنیازی ئەوەی نییە کەوا ئیمان پێبین لەبەرەوەیانە بڕیارێکی با بڵێن لە سەمیم و لە ناو دڵی خۆیاندایەکەوە بە هیچ شێوەیەک ئیمانی پێنەینن بەڵکو لە بۆ دژایەتیکردنە ئیتر وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوا کەواتە بە بەڵگەی ئەوەی کەوا ئەوان مەبەستیان نییە ئیمان بین لۆی خوای گەورەش سبحانه وتعالى دەفەرمی ئەکینەمان لەسەر دڵەکانیاندانە وەکو گوتمان واتە چەندین پەردە وەکو بە معنای ئەغتیە دێت چەندین پەردەمان لەسەر دڵیاندانە وەکانەمە وەکو دڵەکانیان وەکو چیسەیەکە وەکو حاویەکە وەکو باونە شتێکەکەوە شتی تێدەکرێت بەخۆی وەکو چیسەیەکە بەڵام کاتێکەوە سەری داخرابیتن هیچ شتێکی ناچێتە ناو ئیتر خوای گەورە دەفەرمێت بە چەندین پەردە دڵەکانی ئەوانمان داخستیە تاوکو ئەو حەقەی تێنەگا ئەی یەفقەهوو لە فقه هاتیە واتە فەهم و یاخودانێک دەزان دەفەرمێن فەهمی دەقیق تاوکو تێنەگەر لۆیەکو زانان وەکو ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێ دەفەرمی هەموو کەسێک کە گوێ لە قورئان ڕادەگریتن نابێتە مای ئەوەی کەوا تێی بگا ئەو کەسە تێی دەگاکەوە بە مەبەستی هیدایەت وەرگرتن گوێی لێ ڕادەگری بە مەبەستی ئەوەی کەوا شەڕەفمەند بی بە قورئانی پیرۆز ئەویانە خوای گەورە وای لێ دەکات تێی بگا و ئیمانی پێزیاد بکە و کار و کردەوەکانی چاک بیتن بەڵام ئەوەی کەوا بەو نیازە نەهاتیە سوود لە قورئانی پیرۆز و ناگری بەڵکو قورئانی پیرۆز وئینەه لەکتاب عەزیز کتابێکی ئەلعەزیزە کتابێکە خوای گەورە عیزەت و شەڕەفمەندی پێبەخشیە ممتەنیعە واتە پارێزراوە لە دەستی شەیاطین ئینس و جین ئیتر خوای گەورە ئەو شەڕەفە بە هەموو کەسێک نابەخشی کەوا لە قورئانی پیرۆز تێبگا و سوودی لێوەربگری وفي آذانهم وقرا وكلوان رابردوش قتمان بسبب أو جناه تاواناني كديكن كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون بسبب أو جناه تاواناني كديكن پرديق لسر دليان دروز بوا بهيج شيويك واي ليديك وحق ورنقري وفي آذانهم وقرا وهروها خوای گەورە دەفەرمی وەقرمان لە ناو جێیەکانیان دانە
وەقڕ بە معنای ثقل دێ بە معنای قورساتی دێ وەکو کوردەواری خۆشمان دەڵێ وەکو ئەوەی کەوە کەسێک کە گوێ لێ دەی مەست لە گوێی کرایە کەواتە خۆی گرفت ئێمە قورساتیمان لە ناو گوێیاندانە لەسەر گوێیاندانێ تاوەکو وەفی ئادانیهم وەقڕا تاوەکو نەیبیستن ئەو حەقەی کەوا سەمع ڕێگایەکە لە بۆ ناودڵ دەچیتن ڕێگایەکە لە بۆ ناودڵ دەچی زۆربەی دەلائیل و بەڵگەکانی ئیمان سەمعین واتە دەبیستی لە قورئانی پیرۆز و لە فەرمودەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم دەبیستی تاوەکو سوودی لێوەربگری دەستە ناو دڵ و دەروونت بەڵام خوای گەورە دەفەرمی ئەوان لە جەزای کردەوەکانیان لە جەزای نیەتە خراپەکانیان کەوا ئەوان ئیمانی پێی ناین و دژایەتی دەکەن وامان کردی ئەسڵەن دڵیا یاخود گوێیەکانیشیان قورساتی تێدا ئەو حەقە لە ناو گوێیەکانیان ناستە ناو دڵەکانیان وإن يروا كل آية لا يؤمنوا بها كواتا نوك هر قرآن بيروز هر آياتك ببين أوان إيماني بيناينن هر آياتك ببينن أوان إيماني بيناينن بهيج شيوك وإن يروا كل آية لا يؤمنوا بها زالير دا كواتا بيزقل القرآن بيروز أو معجزاتاني كوا رب العالمين لسردستي بيغمبر صلى الله عليه وسلم أنزامي ددا وەکو علامەتێک لەسەر صدق و ڕازگۆیی ڕەسوول الله صلی الله عليه وسلم ئەوان کە ئەوەشیان بە چاوی خۆیان دەدید وەکو شەق القەمەر وەکو خوای گەورە باس دەکا اقتربت الساعة وانشق القمر و هەر معجزاتێکی دیکەکەوە خوای گەورە کەوا پێی گوت معجزاتی حسی ئەوانی کە لەگەڵی ژیابوون دەیان دیت هەر معجزەیەک کە بە چاوی خۆیان ببینن ئەوان ئیمانی پێناینن وإن يروا كل آية لا يؤمنوا بها هەر ئاەتێک ببینن ئەوان ئیمانی پێناینن حتى إذا جاءوك حتى وكو حتى لبو غاية واتا نكهر جود لي رابقرن حتى كاتك كوا لات حتى إذا جاءوك ناين لبوي كوا سود لي وربقرن ناين لبوي كوا إيمانت بيبينن ناين لبوي كوا جوي القرآن رابقرنو بزان تفر ما نشبك جيب جيبك نا بلكو دين بمبستي أو يجادلونك مجادلت بكن واتا ئەو مجادلەیەت لەگەڵ بکەن بەنیازی ئەوەی کەوا ئەو باتیلەی خۆیان بەسەر بێخن بەسەر ئەو حەقەی کەوا ئەتوو پێێتە ئەوجا باوڵین تەفسیری مجادلەکەیان دەکا واتە مجادلەکەیان چییە کۆتایی مجادلەکەی ئەوان بەچی کۆتایی پێدێ نەتیجەکەی چییە يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين إنزا كسانك كافر نافرمي يقولون لبرو ليردا باسي كسانك دكا بەڵام کە دەفەرمی يقول الذين كفروا کەواتە ئیظهاری ئەو ضەمیرەی کەوا پێشترێ خوای گەورە بە مستەتیر باسی کرد بەڵام لێرەدا ئیظهاری دەکا وەکو زانان دەفەرمون حکمەتەکە تێیدا ئەوەیە کەوا ئیثباتی صفەتی ئەو صفەتەیە کەوا ئیظهار دەکا لەسەر ئەو کەسانە و هەروەها جێبەجێبوونی ئەو صفەتە لەسەر هەر کەسێک کەوا هەمان هەڵوێستی ئەوانی هەبیتن يقول الذين كفروا کەواتە ئەو کەسانی کەوا ئامادەنین پابەند بن بە حەق و جۆ لە قورئان ڕادگرن بەس لە بۆی کەوا نەقدی لێ بگرن لە بۆ مجادلە دێنە لای پێغەمبەر صلی الله علیه و یاخود هاتن دێنە لای شوێن کەوتوانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوانە کەسانێکن کافرن ئیتر کەسانێکی کافریش دائما بڕیاری بەرامبەر بە قورئانی پیرۆز چییە دەڵێن إن هذا إلا أساطير الأولين ئەفسانەی ئومەتەکانی پێشووترن لە بۆ ئێمە بەجێماینە ئەفسانەی ئومەتەکانی پێشووترن لە بۆ ئێمە بەجێماینە ئیتر ئەوە لە هەڵوێستی کەسانش کافر لە دوای ئەوە خوای گەورە دەفەرمی وهم ينهون عنه وينأون عنه وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون ئیتر خوای گەورە دەفەرمی ئەوان کاتێکەوە هەڵوێستیان ئەوهایە ينهون عنه واتە خەڵکی نەهی دەکەن کەواتەوە ئیشارەتە لە بۆ زیاتر ئەو کەسانێکی سەرکردنە لە کوفر کەسانێکی سەرکردنە لە کوفر دەفەرمی وهم ينهون عنه واتە بەوەندەش واز ناینن کەوا ئەوان بە درۆی دەزانن بەڵکو خەڵکیش نەهی لێ دەکەن کەوا مەڕۆن گوێ لێ ڕامەگرن وەکو باسمان کرد بەخۆیان دەسن گوێ لێ ڕادەگرن بەخۆیان دەسن وەکو لە ئاتکەی پێشتوێ فەرمووی ومنهم من يستمع إليك بەڵام بە ئەتباع شوێنکەوتەکانی خۆیان دەڵێن مەڕۆن لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لەبەرەوەی ئەوان دەزان قورئانی پیرۆز تەئسیری هەیە بەڵام ئەوان بەخۆیان کەوا لە ناو کوفرەکەیان دامەزراینە دڵیان پڕی کوفرە ئیسراریان لەسەر کوفر هەیە بەخۆیان دەستن گوێ لێ ڕادەگرن بەڵام خەڵکیش وهم ينهون عنه خەڵکی نەهی دەکەن لەوەی کەوا نزیکی
ئەو حەقەی نەکەون نزیکی پێغەمبەری خوا نەکەون صلی الله علیه وسلم کەواتە خوای گەورە لێدا باسی مشریکان دەکاتن ئەوانەی کەوا ڕوبەڕووی پێغەمبەر دەبنەوە صلی الله علیه وسلم ئەوانە کەسانێکن یەجمعون بین الضلال والإضلال کەواتە هەم بە خۆیان گومڕانە هەم خەڵکیش گومڕا دەکەن وهم ينهون عنه وينأون عن واتە بە خۆشیان دوور دەکەونەوە خەڵکیش مەنا دەکەن بە خۆشیان دوور دەکەونەوە کەواتە لەوەی دەتسێن شوێن کەوتوانیان کەوا وەکو ئەوان دانەمەزراین لە ناو کوفر ئەگەر گوێ لە قورئانی پیرۆز ڕابگرن تەسیریان لێ دەکات لێیە خەڵکی مەنا دەکەن بە خۆشیان دوور دەکەونەوە وينأون عنه أي يتباعدون عنه کەواتە لێردا طبعا کە خوای گەورە بەو تەرتیبەی باس کردەوە ينهون وينأون خەڵکی مەنا دەکەن و بە خۆشیان دوور دەکەونەوە کەواتە دوورکەوتنەوەی خۆشیان لە بۆ زیاتر ئەوەیە کەوا ببنە قودوەیەکی سەیئ لە بۆ غەیری خۆیان کاتێکەوە بە خەڵکی مەڕۆن بە خۆشیان دوور دەکەونەوە نەوەک بڵێ باشە لەو بە ئێمە دەڵێن مەڕۆ بە خۆشت دەڕۆی کەواتە لە سەرەتاکەیدا لات کە پێشتر ومنهم من يستمع إليك ئیوا هەیە گوێی لە ڕادەگری لە سەرکردەکان لە خۆی تەئمینە بە خۆی مکەذبە کافرە بە هیچ شێوەیەک ئیمان ناهێنێ بەڵام لە خەڵکەی تەئمین نەلوانەیە ئەو قورئانە ئەگەر بە دڵێکی بە ئینسافەوە گوێی لە ڕابگری ئەکید تەئسیر لێ دەکات لێیە لە نەتیجەدا کە پاش ئەوی لێ بەدیار دەکەوە حەقە ئەوجا خەڵکیش مەنع دەکا بە خۆشی دوور دەکەوتەوە کە لە بۆ ئەوەی کەوا لە بۆ خەڵکی بسەلمێنی ئەمن بە خۆشم وەکوونگۆ کە نەهیتان لێ دەکەم بە خۆشم ئەین دوور دەکەومەوە وەکو لە دوای وی کە خوای گەورە سوبحانه وتعالى باسی هەڵوێستی ئەو کافرانە دەکاتن ئەوانەی کەوا بەو شێوێ دژایەتی قورئانی پیرۆز دەکەن دژایەتی پێغەمبەری خوا دەکەن صلی الله عليه وسلم دەفەرمی حالیان دەبی کوبی ولو ترى إذ وقفوا على النار ئەگەر ببینێ ئەوانە حالیان کووە کاتێکەوە لەسەر ئاگر ڕادەگیرێن فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا لەوێن دەرێت تەمەنا دەکەن دەڵێن یا لەیتەنا نورەد خۆزگا جاج کە بگەڕاباینەوە دنیا و ژیانی دنیا ولا نكذب بآيات ربنا لەو حاڵتە بە هیچ شێوەیەک ئاەتەکانی الله سبحانه وتعالى ئاەتەکانی پەروەردگارمان بە درۆ نازانین ونكون من المؤمنين بەڵکو دەینە ڕیزی ئیمانداران وەکو ئەوان ئیمان دەینین لەگەڵ ئەوان دەبین ئەگەر ببینی لە حاڵەتێکدانە ولو ترى إذ وقفوا على النار ئەگەر ببینی ئەوانە لە چ حاڵەتێکی دانە کاتێکەوە لەسەر ئاگر ڕادەگیرێن پێش ئەوەی فڕێ بدرێنە ناو ئاگر پێش ئەوەی بخرێنە ناو ئاگر بەو شێوێ ڕادەگیرێن لە بۆ زیادەی تەعزیب ئەو ئاگرەیە کەوا چاوەڕوانتان دەکا وەکو زانان دەفەرمون ولو ترى إذ وقفوا على النار أي أقيموا واقفين فوق النار کەواتە ڕادەگیرێن لەسەر ئاگر لەسەر جەهەنەم پیشانیان دەدرێتن تاوەکو زیاتر ئێش و ئازاری نەفسی بچێشن پێشەوەی بچنە ناوی هەندێک دەڵێن ولو ترى إذ وقفوا على النار لێردا دەفەرمی علا بە معنای فیدێ واتە لە ناو ئاگردا کە لەوێن دەرێژ دەڕەکات هەیە کو لە باشتر دەرەجات هەیە دەڕەکات واتە هەر پلەیەک لە خوارە خۆشی هەیە ئیتر لە پلەکان ڕاگیراینە لە ناو ئاگر لە خوارە خۆشی دەبینی بەو شێوەی حەسرەت دەچێشی فقالوا يا ليتنا نرد خۆزگا بگەڕاباینەوە ولا نكذب بآيات ربنا لەو حاڵەتەی بە هیچ شێوەیەک ئاەتەکانی خوامان بەدرۆ نەدەزانی ونكون من المؤمنين دەهاتینە ڕێزی ئیمانداران کاتە لەو حاڵەتەی ئیمانمان دەهینە بە ئاەتەکانی خوا سبحانه وتعالى کارمان پێدەکرد کاتێکەوە دەبینن ئیمانداران لەو ڕۆژەیدا کو نەجاتیان بۆ لە عەزاب دەبینن ئیمانداران کو شاد بووینەوە بە ڕەحمەتی پەروەردگاریان و بەشتیپان و بەرین تەمەنا دەکەن بەڵام ئایا ئەو تەمەنا و ئەو هیوا و ئاواتە ئێوان جێبەجێ دەبی دیارە بە تەئکید نەخێر لەبەرەوەی ئەسڵان لەو تەمەناکردنەشیان کە لەمە دەر تەمەنا دەکەن ڕازگۆنی ئەگەر بگەڕێنەوە کولاتی پاشووتر خوای گەورەمان بەیان دەکاتن تر خوای گەورە سوبحانه وتعالى بەو شێوەیە حاڵ و وەزعی کەسانێک کافرمان لێ باز دەکاتن تاوەکو هەم لە دنیادا ببین هەڵوێستیان کووە حقەتیانمان لێ باز دەکات هەم لە قیامەتیش مەسیر و چارەنووسیان چێت تاوەکو خۆمان بە هەموو شێوەیەک لێیان دوور بگرین و
وهروها خۆمان لەو مەسر و چارە نووسش بپارێزین. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا الحمد لله رب العالمين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.